سڵاو هاوڕێیان دابان ئەمینتان لەگەڵ لە channel ی دابان یونیڤێرسم ئەگەر ئەو ڤیدیۆیەتان بەدڵە لە کۆتایەکی ڵایک بکەن نەک لە بیدایەتەوە و هەروە subscribe ەکەش لە کۆتایی بکەن لە ئێستاوە پێتان ناڵێم بیکەن بەس لەو ڤیدیۆیە تۆزێک وتم هەندێک شتێ لەگەڵ ئێوە باسی کەم بیڵێم ڕای ئێوە وەرگرم و هەروە و بزانم ڕای ئێوە چییە و هەروە بزانم چی بکەم باشترە بۆ ئەوی تۆزێک channel ەکە بەرەو پێشتر ببم وەک وعدم پێدابوون کە پێشتر channel ەکەم تۆزێک خراپ بوو لە ڕووی quality زۆر شتەوە و هەروەها دوای ئەوە فەترێک دابڕام فەترێکی زۆر دوای گەڕامەوە ڤیدیۆەکانم تەسویر دەکرد مۆبایلەکەم لە پێش خۆم دادنا و لە background ێکی ناشرین و زۆر بێزار بێ مایکیش تەسویرم دەکرد هەر بەبێ editing و بەبێ هیچ شتێک ڤیدیۆەکان تۆزێک quality خراپ بوو تۆزێک هەموو هەدەفەکەم ئەوە بوو باسی ئەو مەوازیعە trend انە بکەم و ئێوە کە حەزتان لێ و تۆزێک بە شێوازێکی جیاواز و سەرنجڕاکێش باس بکەم تۆزێک activity channel ەکە بەرز کەمەوە بە قوتی کەم خەڵک لە ناوی بێ و بڕوا هاتوو بکا بستە ناوی تەماشە ڤیدیۆی تازە بکات تەماشە ڤیدیۆی کۆن بکاتن ئیتر ئێستا تقریبا لەو لەو هەنگاوە شتێپەڕ بووین دوای هەنگاوی ئەوە هەنگاوی ئەوم دانا کە quality ڤیدیۆکان لە ڕووی background ەوە باشتر کەم و هەروە هێشتا ئیش لە سەوریەکەم هێشتا باشتریشی کەم هەم لە ڕووی quality دەنگەوە کە ئێستا دەبینن quality دەنگەکەش باش بکەم هەم لە ڕووی quality editing یشەوە کە ئێستا باشترم کردەوە لەو editing هێشتا نەگەیشتومەتە ئەو ئاستێکی خۆم دەمەوێ یان ئێوە شایانینە چونکە ئێستا ئیش لەسەر ئەوەی دەکەم کە کۆرسێک وەردەگرم بۆ ئەوی quality editing ی ڤیدیۆەکانم هێشتا بەرزتر بکەم بەس لەو ڤیدیۆی زیاتر ینی ئەوەیە کە لە دڵم بوو بۆ ئێوە باسی بکەم من پێش ڤیدیۆم دروست دەکرد بە دەرەجەیەک ڤیدیۆم لەسەر دوو شت دروست دەکرد لەسەر فلیم و زنجیرە و شتی وا هەروە ڤیدیۆم دروست دەکرد لەسەر بۆ نمونە لەسەر تەکنۆلۆژیا بەس ئەو دوو هەواڵە و حەسەب مەجال و کاتی ژیانی خۆم هەموو کات نەم دەتوانی دائیمەن update بم یان هەموو ڕۆژ یان ڕۆژێک نا ڕۆژێک بەلای کەمی ڤیدیۆ دابنێم یان لە مانگەکی زیاتر لە 20 ڤیدیۆتان بۆ upload کەم بۆیە بڕیارم دا تۆزێک portfolio کەی گەورەکەم و مەجالەکەی فراوانتر کەم زیاتر باسی مەجموعە شتێکی تازەتر و جیاوازتر بکەم بە شێوازێکی سەرنجڕاکێش و تایبەت و خۆش و سادە لە هەمان کاتیشدا ئەگەر هەر باسی فلیم بکەم لەوانەیە بێزار بن ئێستا تقریبا باسی سیارە دەکەم باسی فلیم دەکەم باسی تەکنۆلۆژیا دەکەم باسی دەرمان دەکەم باسی مارکتینگی شەریکات دەکەم تۆزێک لەوانەیە ئەوەم لێ بکاتن تۆزێک پەرت و بڵاو بی channel ەکەم نەتوانم بگەم ئەو هەدفەی کە دەمەوێ یان زوو گەورەبی بەس ئەمن هەموو هەدفەکەم ئەوێ زۆرترین سوود بگەینم بە ئێوە و هەروە ئێوەش وەک پاداشتی ئەو سوودە زیاتر channel ەکەی من بڵاو بکەن و زیاتر وای لێ بکەن ئاشنابی بە خەڵکی تازە کە خەڵک هەیە تا ئێستا من ناناسی یان ڤیدیۆکانی منی نەبینیوە و لە هەمان کاتیشدا هەموو هەدەفەکەم ئەوە بوو چکە ئەمە ئەمن یەکەمین شت بە کوردی قسەی دەکەم و audience ی کوردی زۆر زۆر کەمە بۆ یوتیوبی و هێشتا عقلیەتی خەڵکی کوردی خۆشمان لەگەڵ ڕێزم بەشێکی زۆری نەگەیشتوتەوە ئاست ئەسڵن یوتیوب بەکاربێنی و لە هەمان کاتدا لەوانەیە یوتیوب بەکاربێنی ئەتا ئێستا ئەوە sign in ی گوگل account ی خۆی نەکردبێ ئیتر بۆیە نەدەتوانی subscribe م بکە نەدەتوانی متابعەی ئەو ڤیدیۆیانە بکە ئی ئەو channel انەی کە بە بەردەوام متابعیان دەکاتن وەکو هەندێک کەس کە من مەجموعە channel ێکی بە بەردەوام متابعی ڤیدیۆەکانیان دەکەم و لەمان کاتیشدا ئەوانەوەی ئەوەی لێ کردو ئەمن audience ەکەم زۆر زۆر کەم بی ئیتر دەبی هەوڵ بدەم لە زیاتر لە چەند بابەتێک باس بکەم بۆی زیاتر زۆرترین خەڵک ڕابکێشم لە هەمان کاتیشدا من کە بە کوردی قسەی دەکەم و بە کوردی سۆرانی دوو شار هەیە هەولێر و سلێمانی حتا دهۆکی زۆر زۆر زەحمەتە چونکە زۆربیان لەوانەیە سۆرانی تێنەگەن یان یان حەز لە سۆرانی نەکەن بۆ نوعیکە من قسە دەکەم تر بۆیە من لە دوو شار هەموو ینی ئەمن هەموو target ی من دوو شارەکە هەردوو شارەکە چەند ملیۆن کەسە و لەمان کات لە چەندی پیاوە چەندی ژنە چەندی بەتەمەنە چەندی منداڵە و چەندی گەنجە و چەندی حەزی لە توی بە و چەندی حەزی لەو بابەتانەی منە ئیتر بۆی audience ی من زۆر زۆر کەمە ئەگەر ئەوها portfolio ەکی گەورە نەکەم و ئەگەر ئێوەش یارمەتیم نەدەن channel ەکەم گەورە بی قەت قەت گەورە نابی و هەموو هەدەفەکەی منیش ئەوە نییە من channel ەکەم گەورە بی بچم ڕێکلام بکەم بۆ فلان شەریکە و فلان شەریکە من شتێک خۆم قەناعەتم پێ نەبی دنیا هەستی ڕێکلایم بۆ ناکەم بەس ئەگەر شتە قەناعەتم پێ بی شەریکەکەش باس نەکا لای منم بخۆم ڕێکلایم بۆ دەکەم لە بەرۆی شتەکە باشە خۆم سوودم لێ بینیوە دەمەوێت ئێوە سوودی لێ ببینن و لە هەمان کاتیشدا یارمەتی ئێوە بۆ من زۆر زۆر ضرورە لە ڕووی بڵاوکردنەوەی page ەکەم و ڤیدیۆکانم هەروە لە ڕووی ئەو بابەتانەی کە ئێوە حەز دەکەن ئەمن باسی بکەم ئەگەر ئەمن زانیاریم هەبی لەسەر یان interest م هەبی لەسەر یان حەز و خولیام هەبی لەسەر ئەو مۆزوعی کە ئێوە باسی دەکەن لە comment کە من باسی کەمیان نە بۆیە لەو ڤیدیۆیە پرسیار وەک پرسیار پرسیارتان لێ دەکەم هەرچ شتێک لە دڵتانە بەرامبەر من بە comment ێکتان هەیە بە باشی بە خراپی یان بە هەر شتێک لە شتەکان دەتوانن لە خوار و لە ڤیدیۆ بۆم بنووسن واروەها چ بابەتێکتان حەز لێیە من باسی بکەم یان هەوڵدەم زیاتر لەسەری معلومات و زانیاری کۆ بکەمەوە بتوانم باسی کەم لای ئێوە هەم لە comment بۆم بنووسن ئێستا لە کۆتایی ڤیدیۆیەکە بۆتان دەڵێم لایکی ڤیدیۆیەکە لە بیر مەکەن و هەروە subscribe ی channel ەکە بۆ من زۆر زۆر زەرورە ئیشاءاللە دەتان بینەوە لە ڤیدیۆی تازە سڵاو ئێوە هەموو خۆشەویستن و خۆشم.